چونیتی بەشداریکردنی پێکهاتەکان لە هەڵبژاردن یەکێک بوو لە خاڵە ناکۆکەکانی نێوانلایەنە سیاسیەکانی کوردستان. بەڵام لە دواییین کۆبنەوەی سەرۆکایەتیهێرشی حزبەکان لەگەڵ جێنین پلاسخارد چارەسەرێکی مامناوەند بۆ ئەم بابەتە دۆزرایەوە. ئەویش بەشداریکردنی پێکهاتەکانە تەنیا لە دەنگدانی گشتی بەبێ ئەوەی دەنگدانی تایبەت بیانگرێتەوە. بەڵام سەرۆکی پارتێکی تورکمانی تێبینی لەسەر ئەم چارەسەرە هەیە. زۆر زۆر ئاساییە بڵێن نابی هیچ لایەنێکی سەرەکی لایەنێکی سیاسی دەستێوەردان بکات یاخود تەداخولی کاروباری پێکهاتەکان بکاتن. بەڵام تۆ بڵێ لە دەنگدانی تایبەت نابێت دەنگ بە تورکمانەکان و مەسیحیەکان بکرێت، کەواتە ئەتوو تورکمانەکان و مەسیحیەکان بێبەش دەکەی لە دەنگدان، چونکە ئێمە لە هێزەکانی ناوخۆ ئاسایش چەندەها تورکمان هەیە، لە پۆلیسی هاتووچۆ تورکمان هەیە، هەر خۆمان وەکو پارتی کەشەبێدانان تورکمان و حزبە تورکمانیەکانی دیکەش لە هێزەکانی زێرەوانی کارمەندیان هەیە. ئەمان بێبەش دەبن لە دەنگدان. ئەم پێشنیازە بەدیلی ئەم بۆچنە بوو کە هەندێک لایەنی سیاسی داوایان دەکرد لە ئەگەری چەسپاندنی سیستەمی فرەبازنەییدا کورسی پێکهاتەکانیش بۆ چەند بازنەیەک دابەش بکرێت. کریستیانەکان، هاوشێوەی تورکمانەکان چارەسەرەکەیان بەلاو پەسند نییە و وەک خۆیان دەڵێن ئەوانیش لە هێزە ئەمنیەکان دەنگی خۆیان هەیە کە هاوڵاتی کریستیانین. ئەمە پێشمەرگی خۆمان هەیە، هەم لە وەزارەتی ناوە خۆش هەیتمان لە برایەکانی پۆلیس و ئاسایشی ئەوانە نابی ئەوانە جەبر بکرێن دەنگ نەدەنە مەسیحیەکان. بەڕاستی لەبەر ئەوە یعنی لە هەم لە قانونی حقوقی ئینسانیش ناتوانانی بە کەس جەبری بکەی وڵات و دەنگ نادێ فلان و دافلێ. پێکاتەکان لە پەرلەمانی کوردستان 11 کورسی کۆتایان بۆ دیاری کراوە، 5 کورسی بۆ تورکمانەکان، 5 کورسی بۆ کریستیانەکان، کانەتەوەی کلدان سریان ئاشوری دەگرێتەوە، 1 کورسیش بۆ ئەرمەنەکان. پێشنیاری بەشداریکردنی پێکاتەکان تەنیا لە دەنگدانی گشتی پێویستی بە یاساییکردنیەتی لە پەرلەمانی کوردستانەوە. بەڵام حزبەکان دەیانەوێت ئەم پرسە و کۆی پرسەکانی دیکەی تابێت بە هەڵبژاردن وەک یەک پاکێجی سیاسی ڕێککەوتنی لەسەر بکەن، دواتر ڕەوانەی پەرلەمانی کوردستانی بکەن. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.